فرمانی هرێمی ژمارە یەکی ساڵی 2019 بە پێی بڕگەی 12 مادەی دەیەم لە یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان ژمارە یەکی ساڵی 2005 هەموارکراو و پاڵپشت بە بڕیاری پەرلەمانی کوردستان ژمارە 7 ساڵی 2019 لە دانیشتنی ئاسایی ژمارە 8 لە 11 ششی 2019 بڕیارمان دا بە 1. ڕاستپاردنی بەڕێز مەسرور مەسعود مستەفا بارزانی وەک سەرۆکی ئەنجومەنی وەزیران بۆ پێکهێنانی کابینەی وەزاری نۆیەمی هەرێمی کوردستان. 2. دەبێت پێکهێنانی کابینەی وەزاری لە ماوەی 30 ڕۆژدا لە ڕێکەوتی دەرچوونی ئەم فەرمانە تێپەڕ نەکات. 3. ئەم فەرمانە لە ڕۆژی دەرچوونیەوە جێبەجێ دەکرێت. نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان، هەولێر 12/6/2019.